بە شێوەیەکی گشتی ڕێکخراوی یەکێتی زانایکی جیهانی زانایانی مووسڵمان لەنەوە و دو وڵاتە ئەندامەتیان هەیە و ئەمنەوە و دووڵاتە بەسەر وڵاتانی عاالەمی ئسلامیا، بەسەر وڵاتانی ئەوروپای، بەسەر کیشوەری ئەمریکا، ئوسترورالیا کەنەداە دابش بووە و کۆگرەکانی یەکێتی جیهانی زانایان لە هەموو جێگایکەوە خەڵک و ئەندام لە آممیزی خۆیەگرێ بۆ بەشداریکردن لە کۆنگەکەە. و بەشداربووانیشی زیاتر لە 16 و٢هزار ئەندان لە هەموو چین و توێژەکانی زانایانی ئیسلامی لە پسپۆڕێجیجیکان لە احتیمام و گرنگی و باەخەجیاواوازەکان بە شێوەیەکی گشتی. بەڵام بنکەی سەرەکی لە دۆحای پایتەختی وڵاتی قەتتەڕ، و لە هەر وڵاتێکی تریش کە دەستراوە بکرابێتن و ڕێگریان لێنە کابێ لەلایەن نظام و حکومڕانی ئەو وڵاتەوە توانی وێنە نوێنەرایەتی و لقی خۆیان بکەنەوە، بۆن منە خۆشب بەختانە لە هەرێمی کوردستان بەڕێزەوە مۆڵەت درراوە بە لقی یەکێتی جیهانی زانایانی موسڵمان لە پایتەختی هەرێمی کوردستان لە هەولێر، <متّعى> امر اخراول قيخوي هي جناب ماموس السيد احمد بينجويني او بو دو خوله جناب انجومان لاتحاد هلب جير نوا ولير شرب همان شيو برپرسي لقي ريخراوكا ابن لهري مكرسان لا شوينا كان يتري وكو اثيوبيا وكو السودان وكو امريكا وكو بريطانيا وكو السويد وكو استراليا وكو ولايه عربية إسلامية كان وەکو ئەندوسیا وەکوو هندستان وەکوو پاکستان وکوو ئەفغانستان وکوو ئێران لە هەموو ئەم شوێنانە هەم ئەندامیان هەیە هەم نوێنەرایەتیان هەیە و لەکوو بارگای تایبەت بخۆێن هەیە.